خۆش بوو هەرچۆنێک بوو مامۆساکان هاوکاریان نەکردین یانی دەور و بەڵام ڕەفقەکانم زۆر لەگەڵمان نابوون یان زۆر حەزیان ناکرد لەوەی کە دەور بگێڕن کاتێک کە دەورەکان لەگەڵ منا بوو بە بیانوویەکی ترەوە خۆیان لابرد یاخود ئەچوون لای مامۆستاکانیانەوە مامۆستاکە مامۆستا دەورەکەی ئێمە بگۆڕە حەزیان ناکرد لەگەڵ منا زۆر تێکەڵ بن نازانم یانی تاوانی من چییە کە کەم ئەندام بووم تاوانی من چی بوو کە ببورە یعنی حاڵم باش نییە چکە وام لێ هاتوو ڕقم لە خۆش وە هەندێک کات ئەڵم باشە من سوودێکم نییە بۆ خۆم ئەی سوودم بۆ دایک و باوکیشم نییە ئەی سوودم بۆ کۆمەڵگا چۆنە بێت ئەوەی ناخۆش بوو کاتێکیش کە دەرهێنەرێک ئاهات ئەویست ئەکتەرێک وەرگرێ خوێندکارێک وەرگرێ وەکو ئەکتەر بەشداری پێ بکا لە فیلمەکانیا هەموو کات ئەهاتن سەیری کچە جوانەکانیان ئەکرد سەیری ئەو کچانەیان ئەکرد کە باڵایان بەرز بوو کە جسمێکی جوانیان هەبوو کە وەکو من شەل نەبوون چونکە زۆر کەس پێ وتم ئەو کچە شەلەکەیە مامۆستا خۆم زۆر کات دەچوم بۆ لای دەرهێنەرەکە یعنی پێم وت منیش ئەتوانم بەخوا زۆر دەورم باش و مامۆستاکانم شایەتی ئەوەن کە من زۆر زۆر بە باشی کار ئەم کاتی بە بیانوێک بەڕێیان ئەکردم پێیان ئەوتم نا خاتون ئەخر دەورەکەی ئێمە زۆر ڕۆشتنی تایە یان دەورەکەی ئێمە ئەو کوڕەی کە لەگەڵ یاتی حەز ناکە زۆر بەرکەوتنی هەبێت لەگەڵ تۆیا زۆر ناخۆش بوو ئەو قسانەی ئەوان هەموو کاتێ دەروونی منی ئازارەیە یانی مامۆستا وام لێ هاو هەرچۆنێ بێت خوێندنەکەم تەواو کرد و شەهادەکەم بەدەست هێنا بە شەهادەی چی شەهادەیەک ڕقم لێ بێتەوە ئێستا ئەی ئێستا کە دوای شەهادەی بەدەست هێناوە مامۆستا شەهادەم بەدەست هێنا شەهادەی تەنیا کاخەزە ئێستا من لە ماڵەوە ئێستا لە ماڵەوەی لە ماڵەوە مامۆستا لە سوچێکی ماڵەکە لەش بە تایبەتی زۆر کات ئێستا ڕقم لە خەڵکە یعنی پێت ناخۆش نەبێ ببورە کە چوومەتە ئێرە و داوای لێبوردن لە میوانەکانیش ئەکەم کە واڵم بەڵام زۆرم ڕق لە هەنێک کەسە چونکە ئەوان بە کەمەندام سەیری من ئەکەن یانی لە ماڵەوە دانیشتم زۆر کات یانی حەز ناکەم لەگەڵ خەڵکا قسە بکەم حەز ناکەم تەعامولم لەگەڵ هیچ کەسێکا بێت چونکە ئەوەی من ئەبینم بە بەزەیەوە سێرمەکە نە بیر لەوە کاتەوە من کەسێکم توانام هەیە نە کەسێکم ئەتوانم سەرکەوتوو بم یانی وازانم کە لەبەرەوەی من کەمەندامم ناتوانم سەرکەوتوو بم ئێستا وام لێهاتووە ڕقم لە خۆمە ڕقم لەوەیە حەز ناکەم چونکە ئەزانم سوودم بۆ خۆم نییە ئەی مامۆستا گیان من ئێستا هەست دەکەم ئەی سوودیشم بۆ کۆمەڵگا نییە من کە نەتوانم بە خەونەکەم بگەم کە کەس پشتگیریم ناکا کە هەمووی دژم باشە ئەوەستێتەوە ئەی ئێستا چی بکەم یعنی وام لێهاتووە مامۆستا ڕقم لە خۆمە حەز ناکەم هیچ کەسێک یعنی بۆیە هاتوومەتە ئێرە تا یعنی بەڕاستی پێت بڵێم مامۆستا حەزم ناکرد بێمە ئێرە بەڵام زۆر دایکم وتی باشە وتی بڕۆ لانی کەم لانی کەم با بزانە ئەمە دەرفەتێک بێ بۆ ژیانی دایکت تۆ پێوتی بێت بەڵێ دایکم داوای لێ کردم سپاس بۆ خۆشتان زان لە دایکت دەرەوە دەکەین بوو بەڵێ چاوەڕێ کردم. سپاس بۆ دایکت تەبعەن خاتون گیان من کە هەر چیرۆکی تۆم بیست و بەسەرهاتی تۆ یعنی من بیر کە تۆ قسەتە کرد من بیرم لە شتێکی ترە کردەوە بیرم لەوە کردەوە کە دەرهێنەرێک هەبێت هەر ئەمەی تۆ ئەم چیرۆکەی تۆ بکە بە فیلمێک کامە زۆر زۆر گرنگە هەر هەر چیرۆکەکەی تۆ خۆی لە خۆیان ئەکرێ بە فیلمێکی زۆر زۆر گەورە کە داواکەم دەرهێنەرێک بێت و ئەمە بکات هەر خۆشت دەوری تیا بینی خۆشت ڕۆڵی تیا جا بینی. مامۆستا ئەیهێڵن مامۆستا دەرهێنەرەکان زۆر یانی من ڕێزم بۆ هەموویان هەیە بەڵام هەندێکیان تەنیا کچە جوانەکانیانێ ئەو کچەی باڵای بەرزە ئەو کچەی ناسکە ئەو کچەی ناز دەکات ئەو کچەی ئێستا یانی من بیر خۆم لەوە هەر لەم ناکەنەوە ئێمە ماوەیە توانامان سەیری هەیە کەم فیلمێکم کرد ئەندامین. فیلمێکی یەکێک لە وڵاتەکان بوو سەیرم کرد هەموو فیلمەکە لەسەر کچێکی کەمئەندام بوو کە قاچی ئەشەلی هەموو فیلمەکە باسی ئەو بوو زۆر زۆر جوانیش ڕۆڵی تیا بینی ئیتر نازانم خۆی هەر لە حەقیقەتا قاچی ئەشەلی یان هەر هاتبوو ڕۆڵ ببینێ بۆ شێوازە ڕۆڵی بینی زۆر جوانیش ئەو ڕۆڵی بینی یعنی یەکێک بوو لەو فیلمانیشی کە دواتر لە یعنی بڵین جایزەی وەرگرت خەڵاتی وەرگرت خەڵاتی یەکێک لە باشترین فیلمەکانی وەرگرت طبعا ئەمەی تۆ کە باسیەکەی تەنها تۆ نیت یانی چەنەها کەسی ترمان هەیە کە بەم مەرحەلانەیان ڕۆشتووە بەڵام ئەوەی کە کەسێک جیاکاتەوە لەگەڵ کەسێکی ترە ئەویش ئەوەیە چەنێک بتوانێ ڕووبەڕووی هەموو ئەم ناڕەحەتیانە بێتەوە.